یەکێکە لە شارە دێرینەکانی کوردستان و زیاتر لا 200 شوێنەواری کۆن لە خۆ دەگرێت. لا ئێستاشدا سەر قەیرانی دارایی فەرمانگەی شوێنەواری کۆیە، بارخی زیاتر با شوێنەوارە مێژوویەکان دەدات و نۆژەنیان دەکاتەوە. شاری کۆیە بە پێی سەرچاوە مێژوویەکان یەکێکە لە شارە دێرینەکانی ناوچەی باشووری کوردستان. هاوشێوەی کەرکووک و هەولێر و داقوق و کفری مێژوەکەی دەگەڕێتەوە بۆ 2500 ساڵ بەرلەزاین. ناوی ئەم شارە بە پێی سەردەمە جیاوازەکان گۆڕانکاری بەسەردا هاتووە. لە سەردەمی عوسمانیەکان شاری کۆیە ناوەندێکی کاتژێری گرنگ بووە و هەندێک جاریش شارەکانی هەولێر و پردیە و شەقڵاوە و ڕانیە و قەڵاتزێ سەر بەم شارە بوونە. کۆیە شاریی دێرینی کوردستانە، لەو شارانەیە کە لە زۆر کۆنەهۆیە. لە ڕووی کۆنیەوە لە دوای کەرکووک و شاری هەولێر و کفری و ئامێدی کۆیە بە پێنجەم دێ. هەندێک لە مێژونووسان وەکو ئەمیزەکی بەک وەکو تەها باقر باس لەوە دەکەن کە شاری کۆیە مێژوەکەی بۆ 2500 ساڵ بەر لە زاین دەگەڕێتەوە. لە ڕاستیدا کۆیە ناوەکەی گۆڕانکاری بەسەداهاتیە. لە هەندێک سەردەم پێیان گوتیە سەردەمی مسلمانەکان کە هاتینە پێیان گوتینە کۆسار، دواتر پێیان گوتیە کۆسار. سەردەمێک لە سەردەمی عوسمانیەکان پێی گوتیە کۆی سەنجاق. دیارە ئەو کاتە پارێزگار بووم، متەسەڕفیەت بووە کۆیە. ئەو کاتی شارەکانی هەولێر، پردێ، شەقڵاوە، وڕانیە و قەڵەزێ سەر بە کۆیە بووینە. کۆیە شارێکی گرنگ بووە. شاری کۆیە لەگەڵ ئەوەی پێگەیەکی گرنگی هونەری و ڕۆشنبیری و ئابووری هەیە، چەندین شوێنەواری گرنگیشی هەیە کە ژمارەیان زیاتر لە 200 شوێنەوار دەبێت. ئەو شوێنەوارانەش بریتین لە قەڵاو گۆڕستانی دێرین و خان و قشڵە و چوارتاقان و مزگەوت و مەڕبێنە قەدیشە و چەندین شوێنەواری دیکە کە بەشێکیان مێژوەکەیان دەگەڕێتەوە بۆ چاخە بەردینەکان. دەتوانین بە پێی لێکۆڵ نوسەرەتایەکان دیاری بکەین لە سەردەمی چاخەی بەردینی نوێوە. ئەو بیناکە لە پوریانەش کە لە کۆیەدا هەن خۆیان لە مزگەوت و خان و خانووی کەلەپوری و خانی بڵێن بازرگانی و قەیسەری و هەند چەند کەنیسە و ئاشی ئا و ئاشی ئاگر و هەروە ناچە شوێنەواریەکانیش خۆیان لە گرد و قەڵاو. لا ساڵانی ڕابردوودا بەهۆی جەنگ و ململانەی سیاسیەوە شوێنەوارە دێرینەکانی ئەم شارە مەترسی لە ناوچوونی لەسەر بووە و لە ئێستاشدا سەرەڕای قەیرانی دارایی فەرمانگەی شوێنەواری کۆیە بایەخی زیاتر با شوێنەوارە مێژوویەکان دەدات و نۆژەنیان دەکاتەوە. لە ڕووی گرنگی پێدانەوە برنگ گرنگی پێدا گرنگ پێدراوە، بەڵام ئەستی مخادانیە. ئەوەی کراش نەکرایە پێشی کە من بمە بەڕێبەری فرێژانە هەمچی بەرزمانزار کراوە بۆ نەنۆژەکردنەوەی ئەم قشتەی کۆیە کە خەلچکە پێدەن چاڵی کۆیە. بابلین کەس ئەچوی کراوە بۆ منەخانی حیستەها لەسەر ئەچوی کراوە دادە هێرۆخان بابلین ئیسمناجی کرد و بەرزمانزان نۆژەنی کردەوە لە 2006 و هەروەها مزگەوتی گەورەکە شوێنە شوێنەواریە و بەرگەداری شێرسە کە ساڵی 1930 دروست کراوە ئەو نۆژەنی کردەوە. خەیسەرەکانی ناوبازاری ئەو نۆژە کردەوە کە واتە بەرزمانزان لە ئاستی گەورەیی وی نەک کە خێر بێت بۆ هەموو وڵات و کوردستان هەبوو، خێبەتایبەتی خێرچی بێتش باشی بۆ شوێنەوار هەبوو و لە بەرامەشی داها بوو کە خانی گەورە کە نەژگەتەوە. شوێنەوار ناسان ڕایان وایە مێژووی دروستبوونی شاری کۆیە بۆ گوندی ئاسکە کۆ دەگەڕێتەوە کە دواتر خەڵکەکەی ڕوویان لە حەمامۆک کردووە چونکە سەرچاوەیەکی باشی ئاوی لێبووە. پاشانیش خەڵکەکەی لە شوێنی ئێستای قەزاکە جێگر بوونە. کاروان نازم کەناڵی ئاسمانی کەرکووک قەزای کۆیە.